لەسەر خێزێ پرتووکە شۆپا گێنج و زارۆکە دگهن وێ قرخا ژۆرین دوور دبن ji پەپووکە شۆپەک تەڤلال و بەیبوون باڤ و کالک تێڤە چوون ڤە خوارن ئاڤاژینێ گەران دەردۆری گەردوون رێچک تەڤدە دیرۆکن سەرپێهاتی و چیرۆکن کەدا هەمی دەم و چاخ بۆ ژینێ پێپەلووکن هەر رێزەک دبا کلیت رێکا زانینێ تەدیت دەرگه تەڤدا دڤە بن ڕەگەز لەسەر دبە پیت چەند ڕووپەل گەهانە هەڤ بوونە زمان بوونە دەڤ زانین بوو سەمیان و سەر خێزانی بازدان و ڕەڤ گەر بخوازێ ئاواکی ملەتەک ژیر تووراکی پرتووکێ بکا هۆگر پالێ بدە جیاکی وەڵات وسە سەرکەوێ نەزانی ژێ دەرکەوێ توخم و جوورێ زانستی وەرگرێت و بەرکەوێ ڤانەوارێ ڕۆژئاوا دان پێشیامە بگاڤە لەبەر شەوقا پرتووکە ناستکن هەمی ناڤە